سڵاو ئەم کاتتان باش بینەرانی خۆشەویستان لە بەرنامەی ڕاڤەدا لە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویستان. لەم بەرنامەیەدا کە ناوی بەرنامەکەمان ڕاڤەیە هەوڵ دەدەین کە زیاتری بەرنامەکانمان بە شێوەی تێکس و ڤیدئۆ بڵاو بکەینەوە. لە یەکەم بەرنامەماندا باز لە استراتیژی ئێران و عەرەبستان دەکەین. لەم بەرنامەیەدا هەوڵ دەدەین چەند پرسیارێکی پەیوەندیدار بە دوو وڵاتی ئێران و عەرەبستانی سعودی کە ئاکامەکەی شەڕی ساردی نێوان ئەو دوو وڵاتەیە ڕاڤە بکەین. دانانی سیاسەتی درێژخایەن دەکرێت وەک پێویستیەکی سیاسی درێژخایەنی ڕێبەرانی سیاسی وڵاتان لە قەڵەم بدرێت. ئەگەر ئۆلگۆی کردداری وڵاتێک لە ڕاستای قەڵەمڕەوی قودرەت یان بەرەنگاربوونەوەی لەگەڵ وڵاتانی دیکە بەستەر بۆ سیاسەتدانانی کێشمەکێشم و ململانێ دروست دەبێت. نمونە ڕەفتارەکانی کۆماری ئیسلامی پاش شۆڕشی ساڵی 1350 هەتاوی لە ڕاستای پەرەپێدانی بە قەیرانی ناوچەکە بووە. قەیران لە هەلومەرجێک شکڵ دەگرێت کە حەزی ئەکتەرەکان بۆ گۆڕانکاری لە هاوسەنگی هێست دروست ببێ. ئەگەر سیاسەتدانانی گۆڕانکاری بەبێ سەرنجدان بە کەرستە و نمونەی کردداری ئەکتەرەکانی دیکە جێبەجێ بکرێت بەستەر بۆ سەرهەڵدانی نیشانەگەلێک لە قەیران و شێواوی درێژخایەن پێکدێ. کاریگەری قەیرانەکانی ناوچەی ڕۆژهەڵاتی ناوین لە پەرەپێدان بە ململانێ ژئۆپۆلیتیکی لەم ناوچەیە ئاسەواری خۆی بەجێهێشتووە. وڵاتانی زلهێزی ئەم ناوچەیە زۆرترین ڕۆڵیان لە ئاڵۆزکردنی ڕۆژهەڵاتی ناویندا هەبووە. یان بەواتایەکی دیکە ململانێی مێژووی ڕێبەرانی ڕێژیمی کۆماری ئیسلامی لەگەڵ چەندین وڵاتی زلهێزی ڕۆژهەڵاتی ناوەڕاست دەبێ وەک هۆکارە سەرەکیەکانی قەیرانی ئەمنیەت و تەناهی لە قەڵەم بدرێت. خۆشەویستان لە درێژەی بەرنامەکەماندا کۆمەڵێک بابەت و بەڕگەی جیاوازمان بۆ ئامادەکردوون. لە سەرەتادا راپورتێک پێکەوە دەبین، دواتریش میوانی بەرنامەمان بەڕێز عەبدوڵڵا حجاب چالاکی سیاسی لەگەڵمان دەبێت. بەگشتی پەیوەندی نێوان وڵاتان بە تایبەت ئاستی دۆستایەتی و دوژمنایەتیان لە سێ ئاستا ڕاڤە دەکرێت: ناوەڕۆک، ڕەفتار و هەڵوێست. گرنگترینیان ئاستی ناوەڕۆکە، وەک پەیوەندی ئەمریکا و عەرەبستان لە دەیەی 1930 تا ئەم قۆناغا وەک ناوەڕۆک پەیوەندیی ڕاهبوردی بووە. دووهەم ئاست ڕەفتارە کە بەواتای هاو ئاهەنگیکردن یان ناهاو ئاهەنگی لە ڕەفتار و پێخۆشبوون یان پێی ناخۆشبوون لەلایەنی بەرامبەر لە هەندێک بابەتی تایبەتدا. گرنگترین ناڕەزایەتی و ناکۆچی نێوان دوو وڵات لەم ئاستە پێناسە دەکرێت. ئاستی سێهەم ناکۆچی لە هەڵوێستی وڵاتانە. ئەو ناکۆچیانە سەبارەت بە دوو ئاستی پێشوو زیاتر تەحەمل دەکرێت، هەرچەند لەو ئاستا دوو وڵات هەوڵ دەدەن لە خۆ بردوو بن و ناکۆچیەکانیان بەڕاگەیاندن نەکرێت. پێویست دەکات نمونەیەکی عەینی و هەنووکەیی لە جۆری پەیوەندی عەرەبستانی سعودی و ئەمریکا باز بکرێت. یەکەم بابەت ناوەڕۆکی پەیوەندی دوو وڵاتی عەرەبستان و ئەمریکایە. ناوەڕۆکی پەیوەندی ئەو دوو وڵاتە وەک دوو هاوپەیمانی استراتێژی لە دەیەی 1930 کەم تا زۆر نەگۆڕ بووە، چونکە بنەمای ئەو پەیوەندیە مەعادلە نەوت لە هەمبەر ئەمنیەت و تەناهی بووە. مەعادلەی نەوت لە بەرامبەر ئەمنیەت بە شێوەیەکی کردەیی لە ساڵی 1932 بە دامەزرانی کۆمپانیای ئارامکۆ دەستی پێکردووە. یان بە واتایەکی دیکە بە پێی پێناسەی هێندێک کارناسی سیاسی بەو جۆرە باسی پەیوەندی ئەمریکا و سعودیە دەکەن. عەرەبستانی سعودی هێنانی کەرەستەی ئەمریکایی گەرانتی دەکا لە بەرامبەر ئەویش ئەمریکا ئەمنیەتی عەرەبستان دابین دەکات. چۆنیەتی پەیوەندی نێوان ئێران و عەرەبستان
وەکو دوو وڵاتی کاریگەری ناوچە یەکێ لە گرنگترین فاکتەرەکانی فۆڕمدان بە پێکهاتەی سیاسی و ئەمنیەتی ناوچەیە. زیاتر لە 3 دەیەیە ڕوبەڕووبوونەوەی ئەو دوو وڵاتە گرنگترین پرسی ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست بووە. ڕوبەڕووبوونەوەی کە سنوورەکانی دوو وڵاتی تێپەڕاندووە و زۆرێک لە ناوچەکانی دیکەی وەک فەلەستین، لوبنان، عێراق، یەمەن، بەحرێن و سووریا پێوەگلاوە. لە ڕاستیدا لە زۆربەی وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست سەرچاوەی سەرەکی ئاڵۆزبوونی کێشە ناوخۆییەکان بۆ هۆکارێکی دەرەچی واتە دژایەتی بەرژەوەندیەکانی کۆماری ئیسلامی و عەرەبستانی سعودی وەک دوو جەمسەری ئیسلامی سیاسی شیعە و سونی دەگەڕێتەوە. Saudi Arabia and Iran have been waging proxy wars for regional dominance for decades. This rivalry has dragged the region into chaos and ignited Sunni-Shia conflict across the Middle East. Animosity between the two countries have been sharpened by a series of events, from the war in Syria and Yemen to the trial of strength in Iraq and Lebanon. But were Iran and Saudi Arabia always enemies? Before 1979, Iran and Saudi Arabia shared good diplomatic ties, as both countries were governed by Western-backed monarchs. This is the Shah of Iran, Mohammad Reza Pahlavi, visiting Saudi Arabia in 1978. Months later, everything changed. The root of the conflict lies in the 1979 Iranian Revolution, which saw the pro-Western monarch Shah Mohammad Reza Pahlavi toppled and replaced by Ayatollah Khomeini. There was a triumphant and tumultuous welcome in Tehran today by more than 1 million Iranians for the Ayatollah Khomeini, returning home from 15 years of exile. The return of Khomeini marked a turning point in the Saudi-Iranian relationship. The Saudi regime, the self-proclaimed leader of the Sunni world, was alarmed by the presence of an Islamic revolution in the region. Khomeini openly opposed the idea of a monarchy as un-Islamic, drawing parallels between the Saudi monarch and the Shah of Iran. He was also hostile towards Western-backed governments, particularly those backed by the US, which is an important ally for the Saudis. In 1980, a CIA report revealed that Iran was attempting to export the Islamic revolution to neighboring countries. The fear of the spread of the Iranian revolution triggered a series of events. In Qatif, home to Saudi Arabia's Shia majority, protesters took to the streets calling for reform while raising pictures of Khomeini. The protests led to a violent crackdown by security forces, killing at least 20 people and arresting hundreds. The GCC was created as an alliance between 6 Gulf monarchies. It was a unified regional political and security front against the perceived Iranian threat. 2 years into the Iran-Iraq war, Saudi Arabia decided to provide military and financial support to Saddam Hussein, in a move that further escalated tensions between Tehran and Riyadh. The Iraqi president had invaded Iran over fears the country's Shia majority would be influenced by Khomeini's revolution. Mecca became a site of unprecedented violence when Iranian pilgrims held anti-US demonstrations. This led to clashes with Saudi security forces, resulting in a stampede that killed at least 400 people. Following the events in Mecca, Saudi Arabia suspended its relations with Iran for 3 years. Over the next few decades, relations between the two countries had its share of ups and downs. But the 2011 Arab Spring changed the geopolitical dynamics, with a fight for dominance in the Middle East reaching a new level. During the Arab Spring, both countries supported opposing sides in regional conflicts. Iran openly spoke in support of the revolutions in Tunisia, Egypt and Bahrain, countries that were run by Sunni dictators who shared favorable relations with Saudis. The two powerhouses were also on opposing sides when the revolution reached Syria. But this time, Saudi Arabia backed the opposition and Iran allied with the regime. Syria's Bashar al-Assad was always an important ally for Iran. He's from a minority Shia sect and rules over a majority Sunni state. So Iran wants to keep the Syrian regime in power at all costs. Since 2011, it has been supporting the Syrian regime with weapons, ground troops and training. Saudi Arabia, on the other hand, continues to back the rebels and military defectors. 7 years later, the proxy war has had devastating effects on civilians, with 6 million Syrians displaced, 5 million refugees and more than 500,000 killed. Saudi Arabia's attempt to curb Iran's influence in Syria has failed so far, as the regime still controls most of the country. Then there is Yemen, where the Saudi-led coalition is engaged in a bitter fight against Iranian-backed Houthi rebels, who are Shias. This has drawn the country towards the world's largest humanitarian crisis. Tens of thousands of people have been killed since the start of the conflict,
and more than 22 million Yemenis are in need of humanitarian assistance. While Iran supplies the Houthi rebels with weapons, Saudi Arabia has intervened direct with military action. They have launched more than 18,000 airstrikes and an imposed blockade, stopping critical aid from getting into the north of the country. While the Cold War between Iran and Saudi Arabia has adopted its most aggressive stance in Yemen, other countries have not been spared. In Iraq, Lebanon and Bahrain, the countries are playing a critical role by supporting governments and political players along sectarian lines. Although Iran and Saudi Arabia have never engaged in a direct confrontation, their proxy battle in the Middle East continues to escalate, further dividing the region. But can it be stopped? یەکەمین تێچووی استراتێژی دوو وڵاتی ئێران و عەرەبستان بردنە سەرەوەی ئاستی کڕینی چەک و گرنگیدانی زیاتر بەلایەنی سەربازی خۆیانە. هەرکەم لەو دوو وڵاتە هەوڵ دەدەن بە پێکێنانی بەرەی ناوچەیی و تەنانەت جیهانی لەم ناوچەیە هێژمونی خۆیان بسەپێن. پێکێنانی بەرەی سەربازی ناوچەیی و جیهانی بۆ ئەو دوو وڵاتە حاشا هەڵنەگرە. اینکه ما نشستیم اینجا دو کلمه حرف میزنیم این میشه دخالت. هواپیماهای جنایتکارشون آسمان یمن رو ناامن کردن، اون دخالت نیست. سعودی ها در این مسئله خسارت خواهند کرد، ضرر خواهند کرد، اونا به هیچ وجه پیروز نخواهند شد. قطعاً بینی سعودی ها به خاک مالیده خواهد شد. بەهێزکردنی لایەنی هێزی سەربازی ئەو دوو وڵاتە لە هەمبەریەک ڕەهەندێکی دیکەی بە ناکۆچی نێوان ئێران و عەرەبستان داوە. واتە تا لایەنی سەربازی ئەو دوو وڵاتە بەهێزتر بکرێ مەترسی بۆ سەر ئەمنیەتی ناوچە زیاتر دەبێت. ئەو دوو وڵاتە بۆ بەرپرسکردنەوەی مەیدانی هێزی ئەوەی دیکە لەم ناوچە پشتیوانی لە هێز و لایەنەکانی سربەخۆیان لە وڵاتانی ناوچە دەکەن وەک سووریا کە بە مەیدانی شەڕی نیابەتی بەناوبانگە. پێناسەی شەڕی ئیدۆلۆژیکی ئێران و عەرەبستانی سعودی. ئەگەر کێشەی نێوان ئێران و عەرەبستانی سعودی تەنیا لە چوارچێوەی دووجەمسەری ئیدۆلۆژیک یا دووجەمسەری مەذهەبیدا، یەکێکیان لەسەر بنەمای وەهابیەت و ئەوی تر لەسەر بنەمای شیعەی 12 ئیمامیدا دەینەوە، ڕای ئەو دەم ڕوانگە یا بڵێن لێکدانەوەیەکی سنووردارمان هەبێت لەسەر قوڵایی ئەو کێشانە، ڕەهەندەکانی جیاوازی ئەو کێشانە و کاریگەریان لەسەر ئەمنیەتی ڕۆژهەڵاتی نێوەڕاست. بۆیە من پێم وایە دەبێت بە شێوەیەکی بەرینتر و بە شێوەیەکی کراوەتر چاو لە کێشەی نێوان ئەو دوولایەنە بکەین کە ڕەهەندی سیاسی هەیە، ڕەهەندی ئابووری هەیە و لە هەمووی گرنگتر شەڕە لەسەر هێژمۆنی لە ناوچەدا، لەسەر زاڵبوون بەسەر ناوچەدا. بەڵام لایەنێ هەڵبەشی هەردووک لە ئەوەیە کە هەردووک لە ئاین و لێکدانەوەیەکی بنئاژۆ و تندڕە و لەسەر ئاین دیارە ڕوانگەی خۆیان لەسەر ئاین بەکاردێنن بۆ بەرەو پێشبردننی باقی بەرژەوەندەکانیان لەو وڵاتانەدا کە زۆربەی خەڵکیان یا زۆربەی دانیشتوانیان مسلمانن، بەڵام ژیرودەی قەیرانی سیاسی، قەیرانی ئابووریان هەیە، قەیرانی دەسەڵاتداریان هەیە و لە هەمووی گرنگتر لەباری پێکهاتەوە، پێکهاتەی ئاینی و پێکهاتەی نەتەوەیی فراڕەنگن. هیچێک لە لایەنەکان، نە ئێران نە عەرەبستانی سعودی، پێبەندی پیوانەکانی تەنانەت ئاینی خۆشیان نین لە بەرەو پێشبردننی سیاسەتی خۆیاندا. بگرە بڵێن باز لەوە بینین کە پێبەندی پیوانەکانی مرۆوایەتی بن یا مرۆوایەتی بن یا ئەوەی کە بە شێوەیەک هەوڵ بدەن کە هەندێک سنووری ئەخلاقی سیاسی بپارێزن. هەردوو تا ئێستا سابتیان کردووە کە لەو بوارەدا ئەوەی کە پێبەندی نەبن ئەو پیوانانە و ئەو سنوورانە لەو ناوچانەدا یا بڵێن لەو وڵاتانەدا کە هەردوودا خەریکی ڕقابەتی ڕاستەوخۆن. ناوی وڵاتەکان ئاشکرایە لە عێراق بەو شێوەیە کار دەکەن، لە سووریا هەرێکە و پشتیوانی لەلایەنێک دەکەن، یەمەنیان کاوڵ کردووە لە ئەنجامی سیاسەتی خۆیاندا، لە لەبنان هەر ڕۆژە قەیرانێک دێنە پێشێ و
و ئەگەر پێشیان بکرێت تەنانەت دیتومانە کە ئێران هەوڵێکی جدیشی دەوا بۆ نەئامکردنی باقی وڵاتان کە بەڕواڵات هەندێک ئەمنن بەک وڵاتی بەحرین کە ئێران هەموو هەوڵی خۆیدا بۆ ئەوەی کە بەتەندی بشێوێنێ لە عەرەبستانیش ئێران هەر بەو شێوەیە کاری کرد ساڵی 2012 هەوڵیدا کە بزوتنەوەیەکی دژی سیستمی سیاسی عەرەبستان لەلای شیعەکان وەڕێ بخە و دوای عەرەبستان دشکردەوەی نیشاندەوە ئەوە بوو کە ڕێبەری بزوتنەوەی شیعەی بێ شێخ نەمری گرت و ئاخرەکە لە ساڵی 2016 ئێدامی کرد و بوو باسی ئەوەی کە کێشەی نێوان دوو وڵات بتەقێتەوە بە شێوەیەکی تر. ئەوەی کرد بینیشمانە هەردووکلا بە شێوەیەک پێکهاتە ناڕزاییەکان ئەوانەیەکی مافیان پێشێتەوە بەکاردێنن بۆ ئەوەی کە زیاتر ناوچە نائەمن و نائارام بکەن ناوچە چەندە نائەمن و چەندە نائارام بێ ئەوەندە ناوچە مەبەستم ڕۆژهەڵاتی نەوەڕاستە ئەوەندە زیاتر دەرفەت بە وڵاتانە دەدا کە ڕقابەتەکانیان بگەنە ئاستێکی هەری زیاتر و بە شێوەیەک تەئسیریان لەسەر یا کاریگەریان لەسەر سیاسەتی جیهانیشی بێ. گۆڕان لە هاوسەنجی سەربازی ئێران و عەرەبستان لە هۆکار و ئەگەرە ئەسلیەکانی ڕوبەڕووبوونەوەی سەربازی و ئەمنیەتی ئەو دوو وڵاتە لە قەڵەم دەدرێت. پاش ڕووخانی دەسەڵاتی سەدام حوسێن لە 2003 لە عێراق هەر کام لەو دوو وڵاتە واتە ئێران و عەرەبستان هەوڵیاندا بە هەر جۆرێک بووە بۆشایی هێز لە ناوچە دروست بووە واتە نەمانی ڕژیمی بەعس لە عێراق ئەو بۆشاییە ببێ بە دەرفەتێک بۆ ئەوان تا هێژمۆنی خۆیان زیاتر لە باری سەربازی و ئەمنیەتیەوە بسەپێنن. سەبارەت بە پرسیاری دووهەم کە باسی کاریگەری شەڕی ساردی ئێران و عەرەبستان لەسەر ئەمنیەتی ناوچە دەکەن یا لەسەر بڵێن قەیرانی ئەمنیەت لە ناوچەدا دەکەن. ڕاستی ئەوەیە کە ناکۆچی نێوان ئێران و عەرەبستان لە چارچێبەی شەڕی سارد تێدا پەڕێجاری وایە لە زۆر شوێن بۆتە شەڕی گەرم هێڕشی سەربازی هێزەکانی سەر بە ئێران بۆ بنکەی نەفتی ئارامکۆ بۆ خۆی نیشانیدا کە مەودەی بینی شەڕی سارد و شەڕی گەرم زۆر کەمە لە ناکۆچی نێوان ئەو دوو وڵاتەدا. هەر ئان احتیمال ئەوە هەیە کە زەربەی زیاتر لە بەرژەوەندی یەکتر بدەن ئەگەر بێت و بە شێوەیە ڕاستەخۆی ڕەشی یەکتریش نەکەن. بەڵام لەو وڵاتانەی کە بەرژەوەندیان هەیە لە عێراق لە لوبنان لە سووریا یەمەن دەبینین کە بە شێوەیە ڕاستەخۆ پێکەوە شەڕ دەکەن تەنانەت سەربازی ئێران ڕۆژانە دەکوژێ پاسداری ئێران ڕۆژانە لە وڵاتانەدا بەدەستی هێزەکانی سەر بە عەرەبستان یا هاوپەیمانی عەرەبستان دەکوژرێن. عەرەبستانی سعودی بربەرەکانی لەگەڵ ئێران زۆر بە پێویست دەزانێ و ئەو پێویستیەش لە چوونەسەری ئاستی کڕینی کەرەستەی سەربازی عەرەبستان لە وڵاتانی ڕۆژاوایی بە تایبەت ئەمریکا باشترین بەڵگەیە. بەپێی راپۆرتی ناوەندی خوێندنەوە و لێکۆڵینەوەکانی پێنتاگۆن تێچووی سەربازی عەرەبستانی سعودی لە ساڵەکانی 2011 تا 2015 زیاتر لە 100 میلیارد دلار بووە. عەرەبستانی سعودی بە کڕینی کەرەستەی مۆدێرنی شەڕ لە ئەمریکا هاوسەنجی ناوچەیی و استراتێژی نوێی لەم ناوچەیە حتمی کردووە. لە هەمبەر عەرەبستانیش ڕژیمی کۆماری ئیسلامی لە بواری سەربازی ئەمنیەتی و پەیوەندی ئابووری زیاتر خۆی لە چین و رووسیا نزیک کردوتەوە. خۆشەویستان دەبینین کە لە عێراقیش ئەو دوو وڵاتە کە لە بەرەی تەواو دژ بە یەکدان عەرەبستان لە کەوتنی عێراق بۆ بەرەی شیعە و گرێدانی هاوپەیمانیتی لەگەڵ ئێران بەردەوام ناڕازی بووە هەروەها تێکۆشاوە لە ڕێگای بەهێزکردن و پشگیریکردنی لایەنە سونەکان بەرەنگاری سیاسەتەکانی ئێران بێتەوە. ناڕزایەتی جەماوەریەکانی لایەنەکانی سونی و گەشەسەندنی داعش بۆ ماوەی چەند ساڵێک ڕەنگە دیارترین نیشانەکانی شەڕی ساردی ئەو دوو وڵاتە لەسەر خاکی عێراق بوو بێت. جگەلەوە عەرەبستان بەردەوام لە ئەهرۆمی ئابووری و بەتایبەتی هەڵکشان و داکشانی نرخی نەوت بۆ گوشارخستنە سەر ئێران کەڵکی وەرگرتووە. ئەو دوو وڵاتە هێمای دووگوتاری جیاواز و تەنانەت دژ بە یەک لە ئیسلامی سیاسین. شێوەی ڕوانین و شەڕی ساردی ئەو دوو وڵاتە
لەگەڵ چەشنی کردەوەکانی ڕۆژئاوا دۆخێکی ئاڵۆزی وەهای خوڵقاندووە کە بۆ دەسەڵاتە دیکتاتۆرەکان زیاتر قازاندی بۆ ماڵوێرانیشی بۆ خەڵکی سڤیل بەجێهێشتووە. هەر ئەو هۆکارەشە کە کۆمەڵگای مەدەنی وڵاتانی تێوەگلاو لە شەڕ و کۆمەڵگای جیهانی بەرپرسیار دەکا تا هەوڵەکانیان بۆ سەرکوردکردنی هێژمۆنی سیاسی و ئابووری ئەو دوولایەنە چڕتر بکەنەوە. خۆشەویستان، لێرەدا گەشتینە کۆتایی بەرنامەی ڕاڤە. دەتوانن ڕاوبۆچوون و سەرنج و پێشنیارەکانی خۆتان لە ڕێگەی ئەم ژمارە تەلەفۆنەوە بۆ ئێمە بنێرن. تا دیدارێکی تر و کاتێکی تر شاد و سڵاو.